هەی ماشەڵا یەڵا. توش ماکە لە توش بەڕوخ لە قایێ نیاو لە دەرگای هیچ پادشایێ توش ماکە لە توش شەرمەنی گەورێ سزام پێ ئەگا و ئەستاد بە تەورێ آخر نەفەسمە ماڵم بارکان فقط یاسینت لە من کارکە یاسینی مەرگم تەنیا ناوتە نەخیل کفنەکەم زوڵف خاوتە قیبلەم بە باڵای ئەر ئەریت قەسەم بە مەیل و وەفای سەرسەریت قەسەم هجرانت کوشتنی ئەناسم چوە بەس ئالەم ئاخرە و بەنمرم بێکەس سەختە جودایی سەختە سەختە تەنیایی سەختە سەختە جودایی سەختە وەهی تەنیایی سەختە ئەی ماشەڵا. لەلایەن کاکە مێردادی مرادی خۆشەویست بۆ جووتە براکەی خۆی بۆ کاکە مێرداد و کاکە میلاد سپاس بۆ کاکە پەیامی بەرز و بەڕێز. بۆ جەماعەتی پیریە بۆ هەموو لایەکتان. پیر بووم لە دەست قەوڵ و قەرارێت ئەمەش هەزاران فەسڵی بەهارێت یادت دەروەسا توڵێکە گێڵات ئەو ناتوناتی توڵ بووە سەدارێت ئەترسم دووریت بۆم بێتە عادەت دیدار من و تۆ و کەفتە قیامەت تایەک لە زوڵفت لەناو کرد نەکەم نەک لە قیامەت فەرامۆشت کەم قیبلەم بە باڵای ئەر ئەریت قەسەم بە مەیل و وەفای سەرسەریت قەسەم هجرانت کوشتنی ئەناسم چوە بەس ئالەم ئاخیرە و بەنەمرم بێکەس سەختە جودایی سەختە سەختە تەنیایی سەختە سەختە جودایی سەختە خوایا تەنیایی سەختە یەڵا ڕۆشور مامۆستا ئەو گۆرانیشە تایبەتی پێشکەشە بۆ کاکە وەحید سلەیمانی خۆشەویست لە ئایاسفیل. بۆ کاکە شایانی خۆشەویست بۆ ئەرفان پیری لەلایەن کاکە ئەرفانی پیری بۆ کاکە کیانوشی محەممەدی لە بلژیک جێگەی خاڵیە خاڵی نەبێت بژی ئەرفان گیان سپاس یەڵا. ڕفیقەکانم بۆ نەدانشتووم ڕفیقەکانم بۆ نەدانشتووم من وێڵم لە شوێن باڵاکەی شەو بۆ ڕفیقەکانم بۆ نە دۆکتۆرا من وێڵم لە شوێن چاوەل هومەیرا من وێڵم لە شوێن چاوەل هومەیرا ڕفیقەکانم بوونە لیسانسا من وێڵم لە شوێن پەیمانە دوو چاو مەسا من وێڵم لە شوێن ئەو دوو چاو مەسا یەڵا بژی شۆپی ئافەرم شاواشی کاکە ئیسماعیلی پیری خۆشەویست بۆ کاکە پەیامی مرادی بۆ هەرچی مرادیە بە گۆرە و چکۆلەیان پێشکەشیان بێتە لایەن کاک ئیسماعیل ماڵیەوە. کاکە میلادی قاسمیان خۆشەویست لەلایەن کاکە میلاد دەستوری کرماشان بەقەت بە وەحید سڵیمانی بەرز و بەڕێز بۆ خۆی دروینەکەی بۆی چون بە وەحید. سەواشی کاکە قوڵامی پیری خۆشەویست بۆ کاکە سەجادی پیری خۆم و کاکە وەحیدیش بۆ کاک قوڵامی پیری بە تایبەت پێشکەش. تاڵی تەماکۆ ترشی تەماتە، تاڵی تەماکۆ ترشی تەماتە، دۆستم زەمانە بەقای هەر یەک ساتە، تەنیا یەکەی شاو پەشێوی ڕۆژم بەو سیگار نەبا.